لە خورماڵ لە ژێر ناونیشانی عەتا زەڵمی کەوێک بە گەردنی داڵانییەوە دامەزراوەی کەریمی عەلەکە ڕێوڕەسمی ڕێزلێنانی لە هونەرمەندی هەورامی گرت کە ئەویش عەتا زەڵمییە. لە ڕێوڕەسمەکەدا هەریەکە لە هومایۆن ساحێب شاعیر و نووسەر، ڕایان عوسمانی توێژەر و بەشدار بوون و چەند سەرنجێکیان لەبارەی بەرهەمەکانی ئەم هونەرمەندەوە خستەڕوو. هومایۆن ساحێب، شاعیر و نووسەر لەبارەی ئەو هونەرمەندەوە بە کەناڵەشتی وت، عەتا زەڵمی جگە لەوەی کە دەنگێکی خۆشی هەیە، گۆرانیبێژێکە کە گۆرانی دەناسێت، دەتوانێت زۆرینەی سیاچەمانەکان زۆر بە باشی بڵێتەوە لە کاتێکا سیاچەمانە یەکێکە لەو بەرهەمانەی کە قورسە بە نسبەت بەشێکی زۆر لە هونەرمەندانەوە. هەروەها شاخوان هەورامی بەڕێوبەری دامەزراوەی کەریمی عەلەکەش لە ڕێوڕەسمەکەیا بوو کە ڕێوڕەسمەکەی ڕێکخستبوو ڕایگەیاند دەیانەوێت تا هونەرمەندان لە ژیاندا ماون بەسەریان بکەنەوە تا بە چاوی خۆیان ببینن ڕێزیان لێدەگیرێت و کارەکانیان بەرز دەنرخێنرێت. ڕێزلێنان لەم کەسانە تا خۆیان لە ژیانن بە چاوی خۆیان بیبینن ئەم بۆ خۆیان خۆشە بۆ نەوەکانیان خۆشە قەدر زانینێکی میللەتەکەیانە بەرامبەر ئەو خزمەتێک کە ئەوان لە ماوەی ژیانیانە کردویانە بۆیە ئەمەمان کردووە بە نەریتەوە بەردەوامیش بین لە داهاتووە ئەمڕۆ لێرە ئێمە هەوڵەدەین بۆ چەند ساتێک دڵی و هەستی مامۆستا عەتا زەڵمی خۆشکەین کە ئەوە گەورەترین سەرمایەیە بۆ ئێمە. من ساڵە و شەستەکە یانی شەسەکا و سەر یانی گۆشم گێدەن یانی پێی کاک عوسمانی بەڕێزی پێی چاوچەمانەکاش پێی وردە بەزمەکاش پێی چەقڵا پێی خاوا پێی شێخانە یاری ئەچێگەوە ئینجا من یانی ئەمانە. ئەتوانێ دەسەڵاتی ئەشکێ بەسەر قوڕگ و گەروو و بینیدا هەم گۆرانیەکان ئەناسێ شاخەی گۆرانیەکان ئەناسێ گۆرانی خاو ئەناسێ چەپڵە ئەناسێ گۆرانی سیاچە بڵێن هەرچەند نابێ بە گۆرانی ناو ببرێ سیاچەمانەکان ئەناسێ و ئەتوانێ هەنێکیان بڵێتەوە ئەتوانێ هەنێکیان بڵێتەوە و دەنگی لەگەڵ گۆرانیە دوو قۆڵیەکانە کە یەکێکە لە سەبکێکی جیا و تایبەت و ناسێنراوی ناو هەورامان لەبەرەوەی مۆسیقا ناڕوا لەگەڵ گۆرانیدا یەکێ لە کاراسانیەکان دوو قۆڵیە یا ئەوەی کەڵێن دوێت ئێستا وابزانم کە عەتا یەکێکە لەوانە کە توانیەتی لەگەڵ هەر کام لەو هونەرمەندانەی بە توانادارەکانی پێش خۆی گۆرانی بڵێ بتوانێ لەگەڵیانا ڕەو بێ و لەگەڵ دوای خۆیشیدا کاریگەری لەسەر ئەوانی تر بەجێهێشتووە.